سێ بەشەی هاوسەرەکەم هۆکاری ئەوە بوو کاو نێوانمان تێکچە، من لێسا جیا بوومەتەوە. جیابوویتەوە ئێستا لەگەڵی؟ بەڵێ، جیابووشمەتەوە بۆ بڕیاشمە بۆ ئەبەد شوو ناکەمەوە، قەت زەواج ناکەمەوە. هۆکارەکە ئەوە بوو کە ئەو زۆر زۆر منی ئەشکان لەناو هەر هەمویانە. من چەند جارێ 2 ساڵی سەرەتایی و کورە با بچم ژنێکی تر بێنم هەر بە سوعبەتەوە، من جاقی چێکە خۆشن ژنی نەخواردووە، بەڵام وای لێ هات خۆی وای کرد کە من ئەو ترسم لا دروست بێ کە بزانم تەواو تەواو من ئیهمالەکە بۆ ئەو. ئەزان چۆنە، خۆی زۆر جار ئێمە کۆمەڵێک ترس هەیە لە مشکی خۆمانە دای ئەنین، پێی ئەوترێت ترسێکی وەهمی، یعنی ئەم ترسە هێشتا ڕووی نەیاوە ئێمە ئەترسین. هەندێک شت هەیە لە ژیانە هێشتا ڕووی نەیاوە، ئێمە ترسێکمان هەیە بەرامبەری. بۆیە ئەم حاڵەتی تۆش ئەو ترسە زۆرە کە بەردەوام ڕووبەڕووت بۆتەوە، تەبعەن وای لێ کردووی لەوانەیە لە ژیانیشتا، لە مامەڵەی ڕۆژانەشتا ئەو ترسە ئەونە زاڵ بوو بێ بەسەرت نەوتوانی بێ مامەڵەیەکی ڕۆژانی ئاسایش بکەی لەگەڵ هاوسەرەکەتا، وایە؟ بەڵێ. چونکە تەئسیرت تێکا و بێتاقەت تەکا. بە ئەکیدی زۆر زۆر وامان لێ هاتبوو، شتەکە زۆر زۆر ناخۆش بوو کە هاتەوە من خوایە گیان ئێوارە نەیاتەوە، با بڕوا بۆ شوێنێکی تر بەس نەیاتەوە.